ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی تری دەرەوەی یاریگا هاتمە لای ئێوە. وەکو لە بەرنامەی پێشوش باسم کرد کە هەر لەگەڵ هەردوو میوانەکەی بەرنامەی پێشوم، نەورۆز شێخ عوسمان، هەروە دانە ڕەسڵان ڕۆژنامەنووسی وەرزشی، لەگەڵتان بەردەوامە بین بۆ قسەکردن لەسەر یاریەکانی چارەکی کۆتایی چامپیۆنزلیگ. پاش ئەوەی لە بەرنامەی ڕابردوو باسی تۆتنهام و مانچستەر سیتی، لیڤەرپوڵ و پۆرتۆمان کرد، ئەم دوو بەرنامەیە تایبەت دەکەین بە قسەکردن لەسەر مانچستەر یونایتد، بەرشەلۆنە، هەروەها یۆڤانتۆس، ئایاکس ئەمستەردام. جارێکتر سوپاسی ئامادەبوونتان ئەکەم. دانەر گیانم، جاران لای تۆوە دەست پێ دەکەم، بەڵام لە بەرشەلۆنەوە دەست پێ ناکەم، بە تایبەتی جارێ لەسەر مانچستەر یونایتد بۆستە. بۆ ئەچمە سەر بەرشەلۆنە، بێگومان باسی بەرشەلۆنەش ئەکەین، بەڵام ئەمەوێ جارێ لەسەر مانچستەر یونایتد بۆستین، بەوەی کە گەیشتنی مانچستەر یونایتد بە چارەکی کۆتایی چامپیۆنزلیگ، هەروەها ئەو ئەنجامانەی بەدیاتوون کە ئەم تیپە لە سەرەتای وەرز و لە دەست، ینی لە بەردەوامی کارەکانی مۆرینۆ نقطەیەکی تەحول بۆ کارەکانی تر. ینی من پرسیارەوە دەکەم، ئەم بارودۆخی مانچستەر یونایتد تێیکەوتووە، ئەم ئەنجامانەی مانچستەر یونایتد پێی گەیشتووە، تا چەند لەگەڵ واقع و ئامانجی ئەم یانەیە و کارگێڕی یانەکە یەکەگرێتەوە؟ بەڵێ، سەرەتا خۆشحاڵم جارێکی تر لەگەڵ نەوەگیانە لە ستۆدیۆکەی بەڕێز ئامادە بووین. بەس سەیرە تۆر بۆ جلانەوە هاتوویتەوە، بڵێم هەفتەیار بۆ جلەوە خەوتووی. سواز کاک محەممەد. طبیعی ئەو دۆخەی بەسەر مانچستەر هات، وابزانام دۆخێ بوو لەبەر چاوی هەمومان بوو. جۆزێ مۆرینۆ ڕاهێنەرەیەکە هەمیشە ئەیەوێت zoom ی کامێراکانی لەسەر بێ، ئیدی بە هەر شێوەیەک بێ گرنگەوەی ئەو zoom ی کامێراکان بەلای خۆیان ڕابکێشێ. سەرەتای ئەم وەرزە بینیمان مۆرینۆ لەگەڵ مانچستەرا هەمان سیناریۆی ماوەی یەکەمی لەگەڵ چێڵسی کە ساڵ 2007 بوو، ماوەی کۆتایی لەگەڵ ریال مەدرید کە ئیدی تەواو هەموو یاریزانەکان پشتیان تێکرد و بڕیاریان نا و دواتر لە دەرگای دواوە چووە دەرەوە، ماوەی دووەمی لەگەڵ چێڵسی و بێگومان ئەوەی کە لە مانچستەریش پێگەیشت هەمومان بینیمان ئەو دۆخە بوو کە من بۆ خۆم یەکێکم لەوانەی کە هەمیشە ژۆ قسەیم کردو مۆرینۆ لەوە ئەچێ شتێکی کوردی تیابێ، ئەشێت نەنکی باپیری یەکێکیان کورد بوو، من چکە طبیعەتی ڕێک ئەڵەی ئێمێ ڕێک ئەڵەی کوردە، پاساو بەس خەریکی پاساوێنا، ئێمەش ئەوەنەی پاساوێنینەوەنە ئیش ناکەین، ئەوەنە کردەمان نییە. مۆرینۆش ڕێک ئەو دۆخەی هەیە. مۆرینۆ هەچ کاتێک یانەکەی براوە بێت و باش بێت، ئەڵێ سەیریکەن ئەوە مووی پلانی منە و ئازایەتی منە و بە باشترین شێوە من یانەکەم بەڕێوە. هەچ کاتێ دۆخی یانەکەی بەرەو خراپی بڕاو، هەمووشمان نەزانین پلانەکانی کە ئاشکرا بێت، دیدی شتێکی نوێی پێنامێنێ، ئەیخاتە ملی یاریزان. ئەم دۆخە لە هەموو یانەکانی پێشوو بێگومان ڕوویە و هەمووشمان بینیمان، تەنانەت لە خودی ئینتەریش کە ئینتەر بەجێڵێت، مۆراتی گلەی لێکا کە چێ و ئەڵێ وەڵام مۆراتی خیانەتی لە من کرد. مۆراتی ئەڵێ چ خیانەتێکم لە تۆ کرد؟ تۆ لە پەنجەرەوە چوویتە دەرەوە لە ئینتەر. یعنی لە هەموو شوێنێک مۆرینۆم شتەیە، بۆیە من ئەڵێم ماشەڵای لێ بێڵی کوردە حیاتەکەی. مۆرینۆ گەشتە دۆخێ لەگەڵ مان یونایتد، کار گەشتاوەی پۆگبا یاری ناکرد، بە ئیدارەی یانەکەی وتی من یاری ناکەم بۆ پیاوە. هەمان قسەی کریستیانۆ ڕۆناڵدۆ، هەمان قسەی هازارد، هەمان قسەی هەموو یاریزانەکانی تر. یعنی ئەگەر ناو بگەڕین بۆ ناو، بەڕاستی زۆر زۆر یاریزان هەیە کە لەسەر دەستی مۆرینۆ یعنی تووشی قەهر بووە، تووشی ئەو بۆ کە تەنانە دواز لە تۆپی پێش بێنێ، هێندە بێزار و هیلاشی کردوون. مۆرینۆ تەواو دۆخەکە گەشتاوەی کە ئیدارەی مانچستەر گەشت ناو باوەڕی کە ئەم کابرایە تەنها پارەکەی بەرێ و لە کۆڵتە بێتەوە. 19 ملیۆنیان نایە لە بری هەڵوەشاندنەوەی بۆندەکە و خواحافیز بێ. گەڕانەوە سەر چی؟ گەڕانەوە سەر old school، واتە قوتابخانە کۆنەکە. قوتابخانە کۆنەکە چیە؟ قوتابخانەکەی سێر ئەلیکس فێرگسۆنە. کێ؟ سۆرشار. سۆرشار یەکێکە لەو قوتابیانەی کە لە فێرگەی مانچستەرەوە لە نەوەی نوێی مانچستەر، جیلی ئاڵتونی، نەک نەوەی نوێ، جیلی ئاڵتونی مانچستەر لەگەڵ گاری نیڤڵ و فلیپی برای و دایڤد بێکام و نیکی بات و هەموو، بەڵێ، ئەو نەوەی کە بە هاوکاری ڕۆیکین و گێکس و کۆمەڵی یاریزانی تر. هاتن لەگەڵ سێرە، پاش ئەوەی سێر سێ ساڵ بوو ڕاهێنەری مانچستەر بوو، هیچی بەدەست نەهێنابوو، هاتن لەگەڵیا وردە وردە ئەم نەوەیە مانچستەرێکیان پێشکەش کردین کە لەگەڵ سێرا 38 نازناویان بردەوە و هەموو دونیای تۆپی پێیان تووشی شۆک کرد بەو نمایشە جوانانەی کە پێشکەشیان کرد. سۆڵشاریش خۆی یەکێ بوو لەو یەدەگە مەزنە زێڕینانەی کە من بیرمە لە سەردەمی خۆیا بە لەگەڵ دێنێلسۆنی بەڕازیلی کە دێنێلسۆن یەدەکە زێڕینەکە بوو ئەیانوت ئەگەر هاوتایان کەی سۆڵشار لە دینێلسۆنیش زۆر زۆر سەرکەوتوترە لەبەرەوەی نازناوێکی چامپیۆنز لیگ نازناوێکی پریمەر لیگ نازناوێکی جامی ئینگلتەرای لە یەک ساڵا پێشکەش بە مانچستەر کرد. لەگەڵ کانتۆنا یانی بێگومان بێگومان ئەریک کانتۆنا کۆمەڵە یاریزانی مەزن لەو نەوانەیە لەسەر دەستی سێر دروست بوون. کاتێ سۆڵشار هاو هەمان شێوازی سێری پێشکەش کردەوە، هەمان یاریکردنی سێری پێشکەش کردەوە، تۆپێکی پێی خۆش و تۆپێکی پێی هێرشبەرانە بەڵام واقعیانە، لە هەمان کاتا توانای بەرگریەکی باشیە بێ و توانای نێوەندگیریەکی باشیە بێ، هەروەها توانای هێرشبردنێکی باشیە بێ. هەموو ئەم شتانە وای کرد کە هەمومان سەیری مانچستەرێکی نوێ بکەین، ئەو مانچستەرێک کە گەیشتووە بە مرۆمان، ئەو مانچستەرێک کە توانی لەسەر حسابی یەکێک لەو یانانەی کە هەمومان چاوەڕێوەمان لێکرد لەم چامپیۆنز لیگەیە شتێکی زۆری هەبێت لەبەرەوەی یانەی پاڵەوانی جیانە کاویش پاریس سان جێرمانە و خاوەنی ئمپاپێ و کاڤانی مەزن و نەیماری جادوگەر و کۆمەڵ یاریزانی مەزن لە دوایانەوە ڤیراتی و دیمە دیماریا و هەروەها دراکسلەر و لە پشتوانیشەوە تیاگۆ سیلڤا و کۆمەڵی یاریزانی تر و ئاریۆلای گۆڵچی و بۆفۆنی مەزن و ئەفسانەی ئەم و ئەمانە لەگەڵ ڕاهێنەرێکی هێرشبەرانە کە تۆخێڵە هەموو ئەمە چاوەڕێمانە کرد شتێکی مەزن پێشکەش کرد بەڵام مان یونایتد بۆی سەلماندن کە ئەو لەوان گەورەترە و ماڵئاوای بە پاریس کرد. کاتێک کە مانچستەر گەشتە ئەم بینایە، ئەم ڕووکارییە، ئێستا هەموومان چاوەڕێی ئەوەی بزانین مانچستەر چی پێشکەشەکە. بۆ؟ لەبەرئەوەی لەم قۆناغەیە مانچستەر کە قۆناغی هێشتی چامپیۆنز لیگە، ئاستیشی باشە لە پریمەر لیگ، ڕووبەڕووی یانەیەک بۆتەوە کە هەموو چاوەکانی لەسەرە بێگومان. زۆر باش نەوەی گیان هەر ئەوەی کە دانەر وتی مانچستەر یونایتد لەم قۆناغە و باسی مێژووەکەی یانی ئەم ئەم وەرزەمان کردەوە لە ئامادەگی مانچستەر بەس واقعی مانچستەر یونایتد لە چارەکی کۆتایی چییە؟ وەڵاهی لەوانەیە ئەمجاریان لەمەیە من و کاک دانەر هاوڕانن باش مانچستەر یونایتد ئێستاش بە خەونی سەردەمی سەرەوە ئەنوێ و هەڵەسێ بۆ نمونە هەرچ ڕایەنەرێکی بۆ هێنن مۆرینۆ ڕایەنەرێکی گەورەیە ئەوەی کاکدانە روتی زۆر ڕاستە ماوەیەکە ئەوەی کەی کاڵێ منم و ئەکرێتە وەزعێکی خراپەوەی خاتە سەر شان و ملی یاریزانەکان و تا ئێستا سێ جاریش تووشی و حاڵەتە هاتووە لە ڕیاڵ و لە چێڵسی و لە مانچستەریش تووشی و حاڵەتە هات کە یاریکەرەکان ئینقلابی بەسەراکەن یاری بۆ ناکەن ئێستا سۆڵشایەر هاتووە لە مانچستەر یونایتد تەنها گۆڕانکاری کە کردبێتی ئەو عملاقە نییە هەر بۆ زانیاریت تەنها گۆڕانکاری کە کردبێتی ئەوەیە کە سۆڵشایەر عەزیمەی یاوەتەوە بە یاریزانەکان یاری بۆکەن هەر ئەوەندە ئەگەر نا سێری مانچستەر یونایتد بکەی وەکو هەیکەلی پێگاتەکە خانوویەکە بەڵام decoration ی لەگەڵا نیە یعنی هەیکەلەکە کراوە decoration ی لەگەڵا نیە بۆچی decoration ی لەگەڵا نیە ڕاست یاریکەری گەوری هەیە بەڵام لە هێڵەکە یاری گەورە مارتیال یاریکەریی گەورەیە بەس زۆر زۆر گەورە نییە یەکلاکەرەوە نییە خیسی لینگارد هەمومان ئەزانین کە ئەوە کرێتە خوار ئەوانیشەوە لە بەرامبەرە ئەوەی کە هەیەە پۆگبایە پۆگبا، مێسی یا کریستیانۆ بە تەنها لەو ئاستەیان بتوانن نادیەکانیان بەرەو سەر کەی ئەوان ویستیان بڵێن ئێمە ی بینەوە بیبەنەوە بەڵام پۆگبا ئەو یاریکەرە نییە لە هێڵی خۆی و لە ناوەندەوە بتوانێت یانەیەک بەرەو سەرکەوتن بەرێ بەرامبەر بەیانێکی گەورەتریش لەخۆی لە هێڵی بەرگریە بە شەدە خەلەلیان هەیە ینی لۆکشاو تازە سۆڵشایەر ئەیەنێتەوە یاری پێ ئەکا تا ئێستا چەندین ساڵە باڵی ڕاستیان مەزبوط نییە ینی ڕۆژە یۆنگ و ڕۆژە ڤالانسیایە و کە هیچیشیان بەرگریکار لێرە فیل جۆنس و لە فیسبوک شتێکە دانا و سماڵینگ ئەڵێ نازانم دووشت هەیە نابێ بەرامبەر بە یاریکەرە گەورەکان بیکەی بەرامبەر بە مێسی و کریستیانۆ ئەمە من نامێ بە شان و باڵی هیچ یاریکەرێک هەڵم من لە ژیانی حەزم بەوە نەبوو بە شان و باڵی کەسە هەڵم بەس ئەم دوو یاریکەرە ئیجبار مەکەن کە ئاوا بڵێم کاتێک کە تۆ استفزازی کریستیانۆ ئەکەی هاتریکێ بۆ ئەکا. کاتێک کە استفزازی مێسی ئەکەی ئەویش لەوە خراپترە پێ ئەکا. مێسی و کریستیانۆ لەوەتی هەن ئەو ماوەی 10 ساڵە سەلمانیانە کاتێک کە تیپی بەرامبەر استفزازیان پێکا من نازانم لێدوانەکە من بۆ خۆم نەمخوێنەوە بەس کاک دانەر داینابوو ئەگەر وای وتبێ گەورەترین غەڵەتی کردەوە من ئەزانم مێسی خەلەلەکەی لە کوێ و ئەتوانم ڕایگرم بە کەسیش ناڵێم. ئەوە بواتنگی ژوای تۆپەکە خاتە ئێرەوە ئێرە بە کوێ بە قوربانی ئەبێ. بواتنگی بەرگریکاری بایرنی ژوای وت پێشتریش ڕامۆسی ژوای وتووە پێشتریش زۆربەیان وایان وتووە بەڵام بینیومانە نەتیجەکەی چی بووە. ینی مانچستەر یونایتد وەک پێم تۆ پێگاتەیەکە هەیە نازانیت لە یاریەکە باشە لە یاریەکە ناجێگیرە لە یاریەکە زۆر بەتوانە لە یاریەکە ئێستا خۆ لە ئەوڵۆ سۆلاریش کە هاو ریال مەدرید گوڕیایەوە بەرخۆی لە دوای لۆپێتێکی مەجموعەی یاری بردەوە لە دوایەوە هاتەوە سەر خوارەوە مشکلەی مانچستەر یونایتد ئێمە وەکو گەورەی باسیکەین تۆ سێری کە هەر ئەو ڕاهێنەرەشان هێناوە کە ئەبێ من پێم وایە سۆشار ڕاهێنەری مانچستەر یونایتد نییە ئەوەی کە تەحەکوم ئەکا بەم تیپەوە سێر ئەلێکس فێرگسنە. یانی تۆ سەیری کە ئەو ڕاهێنەرەشیان هێناوە کە سێر ئەلێکس فێرگسن بەدڵێتی. حەتا ئەو شە من یەک شتە بۆ باس کەم باسی یاریەکەی پاریستان کرد. من تەنها دوو خاڵ بڵێم. ئەو یاری سۆشار کردی ئەو ستراتیجی کە دای ڕەش تەبعەن ستراتیجی یاریکردن ستراتیجی یەکێکە لە خاڵە هەرە سەرەکیەکان کە ڕاهێنەرە بێ لەگەڵ پلان و تاکتیکیا تەنفیزی کە ستراتیج کەی من یاری ئەەکەم کەی گۆڵ ئەەکەم ئەو مانچستەر یونایتدە هەستەکرد زۆر هدوئیان پێوە دیارە. لە کاتێکا پێویست بوو دوو گۆڵ و بەرەو سەرەوە بکەنەوە. کەی گۆڵی یەکەمیان کرد؟ ئەو کاتەی کە گۆڵی دووەم و سێیەمیشیان کرد. ڕێک ئەوت پلانیان داڕشتەوە ئەبێ لەو کاتەیا گۆڵەکان بکرێتەوە، ئەبێ لەو کاتەیا فشارەکان دروست کرد. چاوەڕێتان ئەکرد پاریس بێت. کە هاتنەوە پێشەوە مرتداتیان ئەکرد. جاریچکە ئەم دەستی پێ کرد. کەڕ و فڕێکی زۆر لە بەینیان هەبوو. سەحبی پاریسیان ئەکرد ئنجا خەلەلێکیان دروست ئەکرد. یانی ئەو ستراتیجە ستراتیجی ڕاهێنەرێک نییە لە مۆڵدەوە هاتبێ بووبێ بە ڕاهێنەری مانچستەر یونایتد خۆ من ناڵێم ڕاهێنەری تا ئێستاش سۆشایەر وەکو سۆلاری یەتە بەرچاوم تا ئێستاش نەیتوانی وەخۆ ئیسپات کا کە گەورەیە گەورە چییە با لە بارسا برێتەوە کاتێ ئێمە قسەی شکەمان هەبێ بیدایە دوتمان با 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 سێ چوار یاری کە هەیە لە بەردەمیا یەکلایی بکاتەوە ئەو کاتە ئێمە توانین بردیەوە بەڵێ بردیەوە و بردیەوە بەرامبەر بە تۆتنهام و بەرامبەر بە کۆمەڵێک یانی گەورە و بەرامبەر بە چێڵسی ئەوان بەڵام لەگەڵ ئەوەشا بەڵام لەگەڵ ئەوەشا تۆ ڕاهێنەرێکی گەورە پێشتر لێ بوو کە مۆرینۆیە هەرچۆنێ بێ ئەو سیستمە تۆ سێری مانچستەر یونایتد کە چی ئەکا هەرچ کاتێک کە بە شێوازە هجومیەکەی کاک دانەر وتی یاری پێ ئەکا ڕاست ئەکا بەوە یاری ئەکا بەس هەرچ کاتێک کە لێ قەومێ ئەیکاتەوە بۆی سەردەمی مۆرینۆ مرتدات دیقەتی بە بزانە وایە یان نا شێوازەکەیان وایە کەواتە لە ئەسڵا ئەمە تاسیراتی مۆرینۆشیان یاری پاریس سان جێرمان بە مرتدە یاری پاریس سان جێرمانیش حەزەکەم ئەوە بزانی پاریس سان جێرمان بۆ خۆی خۆی بە دۆڕاننا نەک کێربەر و بوفۆن دوو تۆپیان نانێ ئێمباپێ چەند جارێک لە بەردەمی گۆڵەکە کەوت یانی پاریس توخێل توخێل کە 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 گۆڵەکانیان کرد گۆڵی گۆڵی یەکەمیان لە مانچستەر یونایتد کردەوە بیانی من وا هەستمە کرد بە پاریسی وتبێ دەی بۆ خۆتان مرتدات یاریکەن بە ئەوان بێن ئێوە یاریکەن ئەگەر کرا گۆڵێکی کەش بکەن بەڵام ئەگەر بیان ویستە ئەگەر ئەگەر گوڕوتینێکیان تیا بە بیان ویستە بڕوا بکەن نەک گۆڵێ دوان و سیانی کەشیان لە لە مانچستەر یونایتد دەکرد یعنی مەسەلەی مانچستەر یونایتد و سەرکەوتنی ئەوە نییە من بۆ خۆم مانچستەر یونایتد یەکێکە لەو یانانەی کە زۆرم خۆشەوێت بەڵام مەسەلەی سەرکەوتی مانچستەر یونایتد لەبەر عیملاقی خۆی نییە لەبەر ئەوەیە لە یارییەکە زانیان چۆن ستراتیج چۆن یاری ئەکەن کە من بۆ شخصی خۆم پێم وایە ئەم شتە نە لە ڕێی میدیاوە نە لە ڕێی کەسەوە نە لە ڕێی هیچ شتێکەوە بەس من ئەوەی کە بەدی ئەەکەم هەستەکەم تاسیری سەر ئەلێکس فێرگسنە هەستەکەم ئەو پلانی داناوە چونکە ئەو ماستەری کە بەرامبەر بە هین بینیم ئەو ستراتیجی یاری پێکرد بەرامبەر بە پاریس سان جێرمان تەنها لە سەردەمی ئەوە ئەم شتەم بینی و یاری پێکراوە یعنی بە کوردیەکەی بە کورتیەکەی نەک بە کوردیەکەی بە کورتیەکەی مانچستەر یونایتد فرقەیەکی گەورەیە نکۆڵی لەوە ناکرێ بەڵام گەیشتنی بە قۆناغی چارەکی کۆتایی معنای ئەوە نییە کە زۆر زۆر گەورەیە کە یەکلاکەرەوەیە کە یاریێکی زۆر عیملاقەکە بەرامبەر بە بارسا بەرامبەر بە بارسا تەنها چەک کە پێی بێ چییە؟ سۆشار بەم هدوو و استراتیجە کە ئیتر یا خۆیەتی یا لەسەرەوەی هێرشی هەڵگەڕاوە یعنی تۆ ئەو ورەی کە بەرامبەر بە پاریسان جەرمان هەوبوو یانی ئەو ئەو پاڵپێوەنەرەی کە بەرامبەر بە پاریس سان جێرمان هەوبووە بەو بەو عەزیمەتەوە پێ وابێ ئیستا چونکە چێڵسی ئەوە لەم ئەنێ ئێستا ڕۆژانەیە ئەمە کامپیاسۆ ئەڵێ پێتان وایە ئەمە خاڵی وەستانی مانچستەر بێ چارەکی کامپیاسۆ کۆتایی؟ کامپیاسۆ ئەڵێت ئەڵێ ئێمە لە ئینتەر لە سەردەمی مۆرینۆ 2010 پێمان وا نەبوو چامپیۆنز لیگە بین ئێمە وەکو یوڤی نەبووین یوڤی ئێستا یاریکەری سوپەری هەیە کریستیانۆی هەیە بەڵام ئێمە ئەو یاریکەرەشمان نەبوو ئێمە پێمان وا نەبوو کە توانین نەتیجەکە بەرین بەڵام کاتێک کە لە چێڵسیمان بردەوە چیتر گەیشتینە ئەو قەناعەتەی کە ئێمە توانین نازناوەکە بەرین، ئنجا گڕ و گوڕتینمان نایە بەر خۆمان. ڕەنگبێ ئەو یاریی پاریس سان جێرمان ببێتە پاڵپێوەنەرێ بۆیان بەرامبەر بە بارسا یارییەکی گەورە بکەن، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە براوەن. ڕاستە بارساش دوایی باسی ئەکەین کۆمەڵێک خەلەلی هەیە و کۆمەڵێک خاڵ هەیە کە پێویستە باس کرێ، بەڵام ئەوەی کە ئەوان ئیشی پێ ئەکەن تەنها چەک کە بەدەستیەوە کە پێم وابێ زۆر بەهێزیش نیە و چانسەک زۆرەی نایەتێ بەرامبەر بە بارسا. هێرشی هەڵگەڕاوە و سۆشار خۆی و لەگەڵ ئەو عەزیمەی کە بەرامبەر بە پاریس سان جێرمان هەیبوو لەوە زیاتر هیچ شتێکی کەی پاریس بەدی ناکەم لەوانەیە پۆگبا بتوانێت لە مەرکەزەکەی خۆیان بەڵام لەو مەرکەزەی بەڵام خۆشیان لە بەرامبەر بە کۆتایە هەر یانەکەی دەرفەتی هەیە یونایتدیش بە دەرفەتی گەورەی هەیە بەس بێت و دەرفەتەکەی زۆر کەمە یانی ئەگەر باش. ئێمە حسابی کەین لەوانەیە 30% بۆ 40%. بچمە سەر بەرشەلۆنە بەرشەلۆنە ئەمساڵ لە سەرەتای وەرزەوە میسی تەواوی یاریزانەکانی بەرشەلۆنە پێداگرن لەسەرەوەی بەڵێ ئەبێ نازناوی چامپیۆنزلیگی ئەمساڵ بەرینەوە، سێ ساڵە لە چارەکی کۆتایی ماڵاوایی یەکەین. میسی وەرزی رابردوو سەر رایە و ئاستە بەرزەی پێشکەشی کرد لەسەر ئاستی تاک لە خەڵاتی باڵۆندۆر و خەڵاتی زە بێستی فیفا زۆر دوور بوو بۆ چامپیۆنزلیگ پەڵەیەکی رەش بوو بە ناوچاوانیەوە. ئێستا بەرشەلۆنە مانەوە نەمانەوە تاقیکردنەوەیەکی سەختی لەبەردەمە، مانەوە نەمانەوە خاڵی بەهێزێمیان هەیە لیۆنێل میسیە، یانی لە زۆربەی کاتەکانە لە ئێستا بارودۆخێکی جیاواز لە بەرشلۆنە هەیە، پێکرانی سوارێزە پێکرانی دیمبڵی ئەگەر و نەگەرە ئامادەبوونیان بەرامبەر مانچستەر یونایتد، کەوابێ تەواوی کارەکان و ئەرکەکان و سەرخستنی بەرشلۆنە جارێکی تر بۆ سەر شانی لیۆ مایەوانێ. ئەم زروفەی بەرشەلۆنەی تیا لەگەڵ ڤالڤێردی بەوەی کە ئەم تیپەی ئێستا لە لیگا ریزبەندی یەکەمی گرتووە لە جام گەیشتووە یاری کۆتایی تا چەند ئەم ساڵ ئامادەگی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگی تا تا چەندیش بۆ چارێکی کۆتایی بەرامبەر ڕوبەڕوبوونەوەی یونایتد و ئەوەی کە نەورۆز باسی کرد دەفعی پاریس سانجێرمان ڕەنگە بە شێوەیەکی باش بۆ مانچستەر یونایتد بشکێتەوە. بەڵێ کاک محەممەد خۆی گەر تەماشا بکەی بەرشلۆناش وەکو بایرن وەکو یوڤی لێهاتووە. ئەم یانەیەش بە بەردەوامی جام ئەباتەوە، جامی ناوخۆ و خولیش ئەباتەوە، دوایی خۆشی دەستنیشانی ئەکا کێ جامی سوپەری لەگەڵا ئەنجام بە. ئەین ڕێک وەکو بایرن و یوڤەی لێهاتووە چەندین ساڵە باڵادەستی خۆیان بەسەر خولی ناوخۆی وڵاتەکەیە سەپاندووە، بەڵام لەسەر ئاستی کیشوەری ئەوە تا هیچ هیچ بەدەستەوە. بەرشەش تووشی ئەم دۆخە هاتووە، بەڵام بەڵام جیاوازی ئەمساڵ لە ساڵەکانی تر چییە؟ پار ساڵیش بیر ئەگەر بیرتان بێ بەرشلۆنە یعنی هەتا گەشتا ئەم قۆناغە لە لوتکەیا بوو هیچ یاریەک نەدۆڕا بوو تاکە یانەش بوو کە پاڵێوراو بوو بۆ بردنەوەی نازناوکە بیرمە پرسیاریان لە گواردیۆلا کردیان مانستی پاڵێوراوی یەکەمەوتی نەخێرە و شوێنەی میسی لێ پاڵێوراوی یەکەمە بەڵام لە یارییەکە بەرامبەر بە ڕۆما ڕێک منە و یاری ساڵی 94م هاتەوە بەرچاو کە کاپیلۆ بەرامبەر کرۆیڤیکە شەش تۆپیان بر میلان چوار گۆڵیان لە بەرشلۆنا کرد بیرمە دیسایە و کاتە بەرگریکاری میلان بوو ئەویش گۆڵێکی کرد لە کاتێکە هەموو کە یاریەکە تۆپ بە بەرشلۆنایە پار ساڵیش لە بەرامبەر ڕۆما بەرشلۆنا تووشی دۆخێکات یعنی کەس کەس ئاگای لێ نەبوو چیان لێ قەوماوە لە بەرامبەرە دیفرانشیسکۆ جوانترین تابلۆی تۆپی پێی لە ژیانی خۆیان پێشکەش کرد کە تاکو ئێستاش کە لەسەر کورسیە دەکێ و یانەیە نەماوە هەمووان باز لەوەکەن کە دیفرانشیسکۆ و ئەڵێ قسە بکەی مانۆلاسێ بۆ بانەکەم بۆ؟ لەبەرئەوەی شتێک بوو داستانێ بوو بەرامبەر بەرشلۆنە تۆمار کرا، بەڵام هەمووشی من هەر پار ساڵیش وتم هەمووی ئەوە پەیوەست بوو بە ترسنۆکی و ناکاڵفام بوومی بوونی ڤالڤێردی بە شێواز و فەلسەفەی بەرشلۆنە. چکە کاردانەوەی نەبوو لەسەر ئەو دۆخەی کە بەرشلۆنا بەسەریەوە چکە دوو هیچیش بەرشلۆنا سەرەکەوت و سێ و یەکیش هەر بەرشلۆنا سەرەکەوت بەڵام ڤالڤێردی نەیتوانی مامەڵە لەگەڵ ئەو یاریە بکە چی لێ هات کاک محەممەد وەک بەڕێز وتم میسی هەرچی ژمارەی پێوانەی پار ساڵ بوو بەناوێ بۆ کۆم ساڵ ئەو کۆم ساڵ ینی پردەکەی سماقوڵیشیان باەتێویش هەر چاکیە کرد نەک لێرە بوو بە شەر لەسەری باشە هەموو شتێکی کرد بەزە و یاریە دۆڕا چی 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 بوو ناوی لە شوای خەڵاتە تاکە کەسەوە لەوە و تااقەتی و شتانی نەماوە دەمێکە بینیشمان خەڵاتەکە پار پارە بوو بیرێ بە کریسیانۆ چۆن چوو بۆ مۆدریچ ئەم ساڵ بەرشلۆنایەکی جیاوازێ کاک محەممەد بەرشلۆنا لە سەرەتای وەرزەوە بنیاتی بنیاتی بە پاڵەوان بوون ئەنێت لە چامپیۆنز لیگە. ڤالڤێردیە ترسنۆکەکەی پارکار خۆم ئەموت ڤالڤێردی ترسنۆکە ئەم ساڵ من ناوم ناوە ڤالڤێردیە ساختەچیەکە فێڵبازەکە. بۆ؟ لەبەرەوەی ڤالڤێردی ئەم ساڵ بە شێوەیەک یاری ئەکات ئەیچنێت یاریەکان ئەچنێت. تیمەکەی ئەگەر بەبێ میسیش بێ باش یاریەکە ناڵێم تیمێکی زۆر زۆر ئەنجامە سەرکەوتوو بەڵێ بەڵام میسی هەیە کاکە کەسی کە میسی نییە تەواو. یانی بە من کۆتایی بەو قسەیانم زۆر بە ڕێز ئەڵێن ئەڵێن میسی ئەگەر لە بەرشلۆنا بچێتە دەرەوە لە یانەیەکی تر ئایا ئەوەی پێ تۆ ئەخر سێ ساڵیشە بەرشەلۆنە لە چارەکی کۆتایی چام مەبەست ئەدای چی کاک من محەممەد بۆیە دانەر ئەڵێم یەک شت یەک شت لێرە یەک شت هەیە یعنی بێگومان ئەوەی لە وەصف و باسی ڕۆناڵدۆ و میسیا بکرێ یعنی هیچ شتێ ناگاتە وەصف و ئاستی ئەم دوانە بێگومان هیچ هیچ شتێک یعنی ئێمە نابێ ئێمە بێ لەگەڵ واقع بین بۆ ئیش نەگەین کە ئەمە جمهوری میسیە من دانیشم وەسفی میسی بکەم بەڵام لێرە واقعێک لێرە واقع نا مەبەستم لەوە مەبەستم مەبەستم لە کریسیانۆ و میسی نییە من لێرە مەبەستم لە واقعێکە ئەم میسی ئەخدەی ینی هەنێ شت هاوسەنگی خۆی لە حەدی خۆی ئەم میسی کە تۆ باسەکەی سێ ساڵە لە چارێکی کۆتایی چامپیۆنزلیگ ماڵاوایی یەکە باشە باشە ئێ منیش چی پێ ئەڵێم؟ ئەدی جوابی ئەوم پار ساڵ ئەگەر ڤاڵڤێردی نەبوایە بەرشلۆنە پاڵێوراوی یەکەم بوو بۆ تۆ باسی میسی ناکەی ئەڵێی وا ئەکا بۆسە ئێ منیش بە ئەو پێ ئەڵێم واقع وایە کەس ئینکاری لە وەسفی میسی و ڕۆناڵدۆیا هیچ تێشانی وەسفی ئەو دوانە نییە. منیش چی پێ ئەڵێم کاک محەممەد ڤاڵڤێردی ئەمساڵ ڕایەنەرێکی ساختە چییە؟ باش. یاری بە یاری چنێ. هەموو یاریەکیش چنینی تایبەت بە باشە لێرە پرسیارەکەم یاری لیۆن ئەگەر میسی نەبێت تەکتیکی ڤالڤێردی چی بوو؟ یعنی من ئێستا پێ دەڵێم ئێستا یەک شتە یەک بە دوو شێوە پرسیارەکەم تۆ ئێستا باسی میسیەکەی نا ئاخم باسی ئەو بۆکەم ئەڵێم یعنی کە ئەو کوڕە نەما ئەو کوڕە گیرا بەرشەلۆنە حلولی نیە تۆ باسی ساختەچێتی ڤالڤێردی کرد من لەوە باسیەم کرد یاری ناو لیۆن میسی چوار تۆپی ناو گۆڵە فەوتێنێ بەرشەلۆنە هیچ بە هیچ دێتە دەر یاری ناو کامن و میسی دەرەکەوێ بەرشەلۆنە سەرکەوتوو بکاتە یا بە دێمبلی مەبەستم چییە کاک محەممەد کە وتم ڤالڤێردی لێیان نییە لە میسی مەبەستم لەوەی ڤالڤێردیەوە باسی میسی کاک محەممەد ڤالڤێردی ئێستا بۆ هەموو شوێنی یاریزانەکان یاریزانێکی جێگرەوەیە تەنها شوێنی میسی نەبێ ئەویش قەت نابێت ئەوە دڵنیام لەو شتە ڤالڤێردی ئێستا ئەزانێت چۆن یاریەکە وەکو پار ساڵ ناکە ئەو هەموو یاریە بەهێزەی کرد لە بەرامبەر ڕۆما تووشی چ داروخانێکی پلانی هات بەرشلۆنا دۆڕا میسیش نەیتوانی چارەسەری و حاڵە بکە بۆ لەبەرەوەی ڤالڤێردی پێگاتەیەکی هەڵەی فڕیا بۆ ناو یاریگا ئەجا ئەجا بەشداری نەکردن بە کۆمەڵی یاریزان کە من و تۆ دانیشتبووین لە ماڵی خۆمان یا لە ستۆدیۆی کەناڵێک هەماوت فڵانە کە زەبوو یاری بکردایە یاری پێ نەکرد لە بەرامبەرا دی فرانشیسکۆ هەموو هێزی خۆی پێشکەش کرد ئەو یاریەش وای کرد ڕۆما زینوو بێتەوە دواتر خەریک بوو بۆڕ بە لێڤەرپولیش بە ئەگەر هەڵەی داوەرەکان نەبوایە باشە بەڵام ئەم ساڵ نا ئەم ساڵ بینی تا هەندی یاری میسیەر خۆی هیلاک ناکە چەند یاریزانێک لە بەرشە خۆیان هیلاک ناکەن ڤاڵڤێردی بە هەموو پێگاتە بەهێزەکەی و یاری ناکا بۆ هەتا نەگاتە ئەوەی کە پێویستێتی هەموو ساڵێ بەرشلۆنا خۆی هیلاکەکە وەک بەڕێزوت لە قۆناغی هەش ماڵاوەیەکە لە چامپیۆنز لیگ بەڵام نە ئەم ساڵ بەرشلۆنا گەشتۆتە قۆناغی هەش ئەو پێکانەی چەند ماوەی پێشوو نەبوایە کە تووشی دێمبلی و سوارێز هات هیچ کێشەیەکی نییە. هیچ کێشەیەکی نیە ئامادەیە بۆ لەبەرەوەی ڤاڵڤێردی چاوی لە لیگاشە کە هەر خۆی بێگومان پێشەنگە میسی چاوی لە چامپیۆنز لیگ پێداگرە جامی پاشا لە یاری کۆتایە بەرامبەر ڤالەنسیا چامپیۆنز لیگیش چامپیۆنز لیگیش کاک محەممەد من ساڵی 2015 لەم ستۆدیۆی خۆم و خۆ بەرنامەمانە کرد قسەیەکم کرد ئەگەر بەڕێز بیرە مابێت و ئەگەر لە ئەرشیفی شاما بوو داینن لە وابزانم ئەو کاتەش من هەر قژم پێوە نەبوو پێش یاریەکەی بایرن پێش یاریەکەی بایرن پێش یاریەکەی بایرن 2015 میسی لە کۆنگرەی ڕۆژنامەنووسیا دەرکەوت من وتم وتم چامپیۆنز لیگ لێرەوە دەست پێکا چکە خودی میسیش ئەو قسەی کرد لەبەرەوەی دوو ساڵ بوو میسی هەرچی ڕاگەیاندنی دنیا بۆ یانیس قسە بکات دەرناکەوت لە هیچ کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیا بۆ ئەو یاریە هات وتی لێرەوە ئێمە دەست پێکەین بۆ بردنەوەی چامپیۆنز ئەم ساڵ بینیوتە میسی لە هەموو یاریەکایەت قساکە بۆ ئەمە ئەی سەلمێنێ کە میسی چیەوێت و هەمووشمانەی بین بە چای خۆمان کە میسی چیەوێت بۆیە کاک محەممەد لەم لاوە ڤاڵڤێردی کۆمەڵێ شت پێشکەشەکە بەڵام لەم لاشەوە میسی ئەفسونی خۆی خستۆتە هەمووشمان نەزانین میسی دیکتاتۆرە میسی خۆشەویستترین دیکتاتۆرە بۆیە تەماشاش کە بەرامبەرەکەی کێ مانچستەرە ئایا مانچستەر هێڵێکی بەردەم و بەرگری هێندە بەێزیە بتوانێت میسی و هاوڕەکانی ڕابگرێت؟ ناتوانێت. ئەشێت ئەشێت یاریکردنی پۆگبا. لەم دویاری مانچستەر و بەرشلۆنە ئەوە پیشانی هەمومان با کە پۆگبا حەزی بە بەرشلۆنە هەموو توانای خۆی پێشکەش بکە بەس نەڵێ ئۆتامێندی. ناڵێم چێ؟ ئۆتامێندی. ئۆتامێندی. نەورۆزیان تۆش ئەگەر شتێک بڵێ لەسەر بەرشەلۆنە و لەسەر ئەو واقعە یعنی من لەو خاڵی میسیشە کە باسیەوە کرد یعنی من فریادڕەسی کۆتایی بەرشەلۆنە هەر میسیە بەڵام ئەگەر هاوکارەکانی یعنی بۆ نمونە خاڵێکی بەهێز هەیە لە تیپا زۆر مهمە کاتێک کە تۆ حلولی یاریزانێکە بگیرێ میسیش بەشەرە یعنی توانا و لیاتووی ڕاستە ئەم کوڕە ساحرە یعنی هەرچی شتی جوان هەیە لە ساحە ئەم کوڕە پێشکەش دەکا بەڵام بۆ میسی 90 دەقە نەتوانێت گۆڵێ بکە یعنی بۆ ئەمە تەبیعی نییە شتێکی یاسایی نییە ئەی بۆ فریاد ڕەسێکی تر لە بەرشەلۆنەیە بوونی نییە ئەمە پلانی ئەمە نەبوونی ڕانەری سەر یعنی ناسەرکەوتوو نییە لەو حاڵەتەیە. تەبعەن هەر لە ئەوڵەوە بۆی بزانی ڤالڤێردی من ئێستاش پێم وایە ڕایەنەرێکی ترسنۆکە بەڵام بە زۆر خیرەتیان ناوەتێ بە زەختی میدیاکان بە زەختی ئیدارەی بارسا بە زەختی نەتیجەکانی پێشووی کاک دانەر باسی ڕۆمای کرد بەرامبەر ڕۆما تۆ گەڕێتەوە بۆ ڕۆما بە سێ گۆڵیش بدۆ ڕێی گۆڵێ بکە سەرەکەوی بەڵام دۆڕاوی خراپیش دۆڕاوی مانۆلاسە بۆ بانکە معنی بگاتە پێگاتەیەک کە بگرە پار و ئەمساڵ فەرقێکی ئەو تویان نەبوو کۆمەڵێک ئارثەر و کۆمەڵێک یاریکەری کە ئەم دیمبلی مەسەرەن ماڵکۆم و ئەوان هاتوون یاری ئەکەن ئەمساڵ زیاتر بڵێن هینیان پێکرێ بە تایبەت ئارثەر فەرقەکە تەنها ئەوە بۆ نەخۆ بارسای پاریس زعیف نەبوو بەڵام حەزەکەمەوە بزانی ئەم کابرایە ئەم فشارەی کە ئەو ئەو هالە ئیعلامی کە لەسەری دروست بووە تەسەور خۆی کابراکی زۆر عادی ئەسەی دەموچاوەکەی سێرەکەی هەستی پێەکەی کە زۆر هینە ینی جۆ بەشت نایە بەڵام فشار بۆ ئەو وەکو ئێمە نییە من من ئەگەر لێرە لەم بەرنامەی غەڵەتێ بکەم لەوانەیە سەد کەسێ لە ڕێی فەیسبوک و ئینستاگرامەوە گاڵتە جاڕێکە پێ بکەن بڵێنەوە تۆ غەڵەتێ کرد زۆر کەسیش ئەو تووشی حاڵەتە بوو بەڵام بۆ بۆ ڤالڤێردیەک ئەگەر غەڵەتێ بکە ئەم هەموو ڕۆژنامە جیهانیە بڕوا بکە لە ئەفریقاش لەسەر نووسن لە ئاسیا لەسەر نووسن لەسەرەوە لەسەر نووسن ینی کارەوە خۆمان هەر باسی مەکە کە چەند کەس لەسەر نووسن بەڵێ بەڵێ لای خۆمان ئەوە خۆمان ئەوە هەر باز ناکرێ لەبەر ئەوە زۆر دنیا زۆر گوێمان لێ فشارەکان لەسەری زۆر زۆر قورسن بۆیە ئەبینین بیدایەت هاتبوو شتێک هەیە بە نیسبەت بارساوە قودسیەتی هەیە نابێ کەس دەستکاری بکا لەبەرئەوەی ئەمە ئەمە فەلسەفەی یۆهان کرۆیڤە ئەمە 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 مۆرکی یانەکەیە 4-3-3 ئەو پلانەی کە یاری پێ ئەکرێ ئەم ڤالڤێردی هاتووە لە خۆی 4-2-3-1 ئەیتر ڕۆژێک دیمبلی ڕۆژێک کۆتینیۆ ئەیویست ئەیویست پێکهاتەیەک دروست بکات پێکهاتەکە لەسەر مێسی نەوەستێ ئەم یاریکەرانەش هەمووی هەمووی خۆی بالفعل خۆشتەکەی غەڵەت نییە شتەکە ڕاستە بێت تۆ پێگاتەیەکە هەبێ کە ڕۆژێ وازێنێ من من نەک وازێنێ ئیسا باسی یەک شتە بۆکەم ئەویست ئەمە بکە بەڵام ئەمە ئەم ئەم ئاستەی کە دیمبلی و کۆتینیۆ بە تایبەت ئەمانە خستیانە ناو مووقفێکی زۆر ناخۆشەوە ینی خستیانە وەزعێکی زۆر ناخۆشەوە ناچار گەڕایەوە بۆ سەر ئەساسەکەی خۆی کە ئەوەی ئەبینی مێسی حەرەکەی پێکەوتۆتەوە شێوازەکەی خۆی ئەو شێوازەی کە لە مناڵی و لەسەری ڕاهاتوە نەک ئەو هەر یاریکەرەکانی کەش مەسەلەن لە پیکیەوە بیگرە حتا ئەگاتە سوارێز لەسەر ئەم شێوازە ڕاهاتون ئێستا لەسەر ئەو ئەساسە ئیشەکەن یانی بە کورتەکەی ڤالڤێردی گەڕاوەتەوە سەر ئەو تۆپە واقعیەی کە بارسا ئەیناسێ و یاری پێەکە ینی گەڕاو سەر چوارسێسیەکە مەسلەی یەکێک لە خاڵە بەهێزەکانی بارسا کە باسی مێسی ئەکرێ ڕاستە مێسی یاریکەرێکە کەی بیەوێ ئەوە بۆی بزانی کە کە مناقەشێکی زۆر گەورە دروست دەبێت لەسەر مێسی بە بەردەوامی ئایا مێسی باشترین بەڵێ باشترینی مێژووە مە قسەی لە ناکرێت سێ کەس هەن لە جیانە کە باشترینی مێژوون پێلێ و مارادۆنا و مێسی ئیتر ئەمە ئەمە با ببڕێتەوە بەڕاستی ئەم مناقەشە ئەو مهاتەراتە هیچە لەسەر مێسی کە بەردەوام یاریکەرێک مەسە کریستیانۆ مەسەلەن پێلێ مەسەلەن دیاردە مەسەلەن ڕۆناڵدینۆ مەسەلە هەر کەسێک بۆی بۆی قوتەکەنەوە ئەبێ وابێ کاکە بەپێی تاریخ ئەمێ من لەم شوانەیە برادێک پرسیارەکە ئەڵێ ئەڵێ خۆ مێسی کاس العالەمی نیە ئەی خۆ خۆ مارادۆنا چامپیۆنزلیگی نییە کاکە جان ئەی ئەی خۆ پێلێش چامپیۆنزلیگی نییە ئەی خۆ ڕۆناڵدی دیاردە چامپیۆنزلیگی نییە یعنی ئاخر ئەبێت تو ئەم ئەم شتانە ئەگەر بە حسابی ئێمە بە تەنها نازناو حساب بکەین ئەبێ زێدان بێ باشترینی تو ئاستی تاکی فەرد سێبەکەی ڕاستە ئاستی تاکی فەرد بەڵام بەڵام ئێمە ئەبێ ئاستی فەنی یاریزانەکە. لەگەڵ دەستکەوتەکانیشی کە هەیەتی و چۆنیش هێنایەتی و ئەو زروفەی تیا ژیا و ئەمانە حسابەکەین. ئێمە لەسەر ئەو ئەساسەیە کە ناوی مێسیەنین. مێسی ئەگەر ئەگەر لە ڕۆژی خۆیا بێ ئەگەر لە ڕۆژی خۆیا بێ ئەڵێ ئێمە براوەین ئیتر ئەیبەنەوە بڵیتون ئەڵێ وەکو تۆ باسی لیۆنەکەی لیۆن لەم لەو لیۆن لەولا کاتێک کە مێسی مێسی چۆن ئەگیرێ مێسی چۆن ڕاگیرێتەوە پێشتر یۆب هاینکس ئەمەی کرد لە بایرن لەگەڵیا ئەو شەوەش عەینە شت لیۆن نەفسی کاری کردو ئەبێ تۆ کاتێک کە بتێ مێسی بگری نەکەی وەکو وەکو لوپێتیگی و وەکو وەکو زێدان دانیشی کاسیمیرۆ و کۆڤاسیچ بێنی بڵێ تۆ بڕاکە بە دوای مێسیە دە ساڵ نۆ ساڵە دە ساڵە ڕاهێنەرەکان ئەم تەکتیکە تاقیکەنەوە کەس لە مۆرینۆ زیاتر ئەمەی تاقی نەکردەوە پیپی هێنایە وەسەتەوە بۆی مێسی ڕاگرە پێی ڕانەگیرە کە پیپی بەم هەموو شەق وەشان و تونگ و جسم و قوە بنیانیەوە یعنی هەرچ ڕاهێنەری ئەمەی بەکارهێنابێ فەشەلی هێناوە هەر کەواتە خودی ڤالڤێردیش لەگەڵ بلباوە ئەم شتەی کرد لە یاری کۆتایی جامی پاشایە گۆڵێکی لەسەر تۆمارکردن بە نیوەی تیمەکەی هەر دوایەتی دوعا لەبەری میسی و یاری لیۆن یاری یەکەم بە تاسیشی مەسەلەی لا مێسی ئاخر ئێستا تۆپی بۆ- لێم بۆچی- باشتری لێ بۆچی هاتیشی بۆچی نابێ. ئاوایە ئەوە پێی وترێ ئەگەر تۆ بتێ مێسی ڕاگری ئەبێت لە مەنزومەکەی چواردەوری ڕاگری یعنی بۆ نمونە چۆن تۆپی پێ ئەگا ئەو لە کوێ حەز محەبەبە حەزی بە یاریکردنە ئەو شوێنانە ڕاگری تۆ قەپاتی گەی ئەو کلیلانەی کە ئەو دایم بەردەوام جۆکەری پێیە نەک مەجموعەیەک مراقەبەی دەرگای میسی لەبەر بکەی. دەمایە بۆ نمونە مێسی زیرەکیەکەی لە چیە مێسی خۆ خۆ مێسی هەر مراوەغەکردن نیە هاندەری تۆپی پێیە هی خۆمان بە تایبەت زۆر بە غەڵەت لە مێسی تێگەیشتوون وازانن مێسی لە ناو ساحەکەیە کە تۆپی پێ بوو تەنها ئەو کاتە خەتەرە نەخێر مێسی ئەو کاتە خەتەرترە کە تۆپی پێ نییە چونکە مێسی خوێندنەوەی وەکو گواردیۆلا ئەڵێ ئەڵێ مێسی بۆ خۆم وەکو وا بوو کە کۆمپیوتەرێکم لە ناو یاریگاکە دانابێ خوێندنەوەیە کرد بۆ ناو یاریەکە بۆ ستراتیج تۆ دیقەتی بە مێسی چارەکی یەکەم قەت یاری ناکە لە هیچ یاریەکە بەس سەیری تیپی بەرامبەرە کە بزانێت لە کوێ بۆش هەیە لە کوێ نییە وەکو چۆن بەرامبەر بە مانچستەر سیتی ئەو بۆشەی دۆزیەوە کە لە نێوان ئۆتامێندی و جانبەکەی کە هەیە یعنی بەرامبەر بە بایرن عینە شت پار ساڵیش پار ساڵیش گۆڵی دووەم کە بەشە راکیتیچێکە کۆڤاسیچ دوای میسیەکەوێ دوای یارەکە پێیان وتیان تۆ راکیتیچ بەلا تا ڕوا تۆ دوای میسی کەوێ چی بکەم زێدان وتێت ئەگەر چوشە دەرەوە لەگەڵ کۆڤاسیچ خۆشتە غەڵەتەکەی زۆر وازحە کە دوای لەگەڵ لەگەڵ مێسیا ڕاکێتی جار خۆی مێنێتەوە بەڵام خۆی لە مەفروز ئەگەر باسی تەختەیەی تاکتیکی بکەی تاکتیک تەختیە بکەی مەفروز ئەو تەختەی و یاریکەرە بکە کە دەرئەچێ لە مەرکەزەکەی ئەوەوە کەواتە کێ ڕاکێتیچە بەڵام ئەو نە لەگەڵەوە ڕە بە ناچمۆ ناو یاریەکەی ڕیاڵ بەڵام وەکو باس یەکەم مێسی خوێندنەوەی بۆ ناو یاریگا هەیە من بۆیە حەز ناکەم زۆر بە تایبەت باسی مێسی کەم بەس ئەمەی ئەمە ڕوونکردنەوەیەکە بۆی تێبگەی کە یەکێکە لە خاڵە بەهێزەکانی بارسا مێسی خوێندنەوەی بۆ یاریکردنەکەیە لە یاریەکەی لیۆنا مەنزومە ئەو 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 سیستمەی کە لە چواردەوری ئیشەکە و یاری بۆ ئەکا ئەی جوڵێنن مێسی بە تەنها نییە لە ناو ساحەکە هەر خۆی بێنە و تۆپەکە بەرێ و بیبا و نازانم چی ئەمانە نا کۆمەڵێک یاریزان هەیەن لە چواردەوری ئەو جەوەی بۆ خولقێنن کە ئەو حەزیرە کە ئەو جەوەشی بۆ خولقا توانێ یاری خۆی بکا ئەمە ئەمە ئەسڵی مێسی یعنی یەکێکیکە لە بەڵام لەگەڵ ئەوەشە ئێمە پێویستە باسی ئەوەی بارسا بکەین کە کە بارسا قوەی مطلق نییە بەرامبەر بە بەرامبەر بە مانچستەر یونایتد یعنی ئەگەر تۆ باسی بارسای 2009 بکەی باسی بارسای 2010 بکەی حتا یانزە بکەی ئەوە هەر کە کاتی باسی مانچستەر یونایتد بانەکەمانەوە وەڵی هیچ چانسێکیان بە سێری مەزنەوە بە سێر سێر ئەلێکس فێرگسنەوەمان و چانسێکیان نییە بۆ لەبەرەوەی ڕووبەڕووی پێکهاتەیەک ئەبێتەوە ئەمەنە متەکامیلە سەی هەچ ڕوویەکیەکەی خەلەلێکی تیا نییە بەڵام ئێستا بارسا ئەبێ ئێمە کۆمەڵێک شت بزانین سوارێز سوارێزەکەی جاران نییە سوارێزەکەی پار و پێراریش نییە لە هێڵی ناوەند ئارسەر تازەیە ڤیدال تازەیە تەنها بۆسکەسەکە ئەمساڵ ئەوە ڕاکێتیچ بەڕاستی هەستەکەم لە هەندێ یاریە زۆر زۆر بەهێزە لە هەندێ یاریە لە ئاستی بارسایانی یعنی لە هێڵی بەرگری پیکێ یەکێکە لە وەکو ڕامۆس هەردووکیان یەک خەسڵەتیان هەیە یا ئەوەتا زۆر بەتوانان کەس تۆپێنە دەرناکە یا ئەوەتا هەفواتی وا ئەکەن بڕوا بکە خراپترین بەرگریکارەکانی جیهان شتی وا ناکە پیکێ عینە شتە وەکو ڕامۆس وایە یانی هەفواتی هەیە لە غێری ئەوە جانبێکیان هەیە جانبی ڕاست ڕۆژە سیمی دوێ ڕۆژی سەرجی ڕۆبەرتۆی بەس بەس ئەو ماوە ینی تێشتیگن بێنم بیکەن بە تاک دیفاع لەگەڵانە یعنی کۆمەڵێک یاریش هەبوو بارسا ئەگەر شتیگن نەبواە هەر زۆر دەمێ بوو دۆڕابوو بەڕا بەڕاستی یانی با با ئەو واقعانە هەیە باسی کەین کۆمەڵێک خاڵی بەهێزی هەیە بارسا بەڵێ کۆمەڵێک خاڵی بەهێزی هەیە بارسا کە لە تێرشتیگنەوە دەست پێکا و بە مێسی کۆتاییەت، کۆمەڵێک خاڵی لاوازیشی هەیە. لە کاتێکا مانچستەر یونایتد ئەتوانێ ئەم خاڵە لاوازانە ئیسفادە لێ بکا، لە عەینەن کاتا ڤالڤێردێ توانای ئیستیفادە لە خاڵە بەهێزەکانی بکا وەکو ئێمە وەکو باس کراوەیە. وەکو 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 ئاست وەکو quality باسی کەین مانچستەر یونایتد لە ئێستایا بە هیچ نەوعێ لە quality بارسایا نیە. و ئەگەر ئێمە وەکو وەکو خوێندنەوەی خۆمان بە ئاسانی بخوێنینەوە بۆ یاریەکە هەر وەکو کەسێک لەناو بازاڕ لێی پرسی ئەرێ کێی باتەوە یەکسەر ئەڵێ بارسا یانی ئەوە خۆ قسەی لێ ناکرێت بارسا لە هەموو ڕۆکان لەو باشترە بەڵام ئەگەر خوێندنەوەیکی وردتر بکەین بۆ یاریەکە پێم وابێت یاریەکە زۆر زۆر بەهێزە بێ زۆر زۆر بەهێزە بێ بەپێی ئەم خاڵانەی کە ئیستا باسم کرد زۆر دوور و درێژە نامێت دوور و درێژی پێ بەم چونکە ئەمە ئەمە پێش یاریەکە نیە تا خوێندنەوە تاکتیکی و هونەریەکان بۆ یاریەکە بکرێ بۆیە نامێ بڕۆ زۆر بڕۆمە ناو ئەو خاڵە بەڵام ئەگەر بە گشتی باسی بکەی بارسا چانسی زیاترە زۆریش لە لە یونایتد بەڵام دڵنیام یونایتد یاریەکی بەهێزی بەرامبەر ئەکات. زۆر باش دەرفەتی یاری یوڤی و ئایاکسیش بابم یۆڤانتۆس ئەوەی کە باسەکرێت لە دوانەکان لە پاش کۆتایەتنی یارەکەی ئەتلەتیکۆ مەدرید وتیان لەمە واقعە بوو کە پێشتر باسەکرا یۆڤانتۆس چامپیۆنزلیگی لە ریال مەدرید کری نەک بە تەنها ڕۆناڵدۆ. واقعی یۆڤانتۆس و ئەلیگری بە تایبەتی هەڵەی یاری یەکەم و دوای ڕاستکردنەوەی لە یاری دووەم ئێستاش گەیشتووەتە قۆناغی چاریکی کۆتایی چامپیۆنزلیگ حەکیم زیاشیش کە یەکێک بوو لە باشترین یاریزانەکانی ڕووبەڕووبوونەوەی ڕیال مەدرید بۆ یاری یۆڤانتۆس یاری یەکەم ئامادە نابێت ئەگەر یاری دووەمیشی بەدوایانێت واقعی یۆڤانتۆس ئەگەر کریستیانۆ یاری کە. کریستیانۆ یاریەکە لەبەی بەپێی ئەو یاسایی کە هی ڕاگیرانەکەیە هیچ ڕووبەڕوو باش بە پارە توانێت بیگرێتەوە ئەو شتە سیمیۆنی 20,000 یۆرۆ بەڵێ بەڵێ ئەو شتە کۆتایەتەوە کاک محەممەد خۆی شەیشان بەڕێز شتێکی بۆ من نووسیوتی یعنی چی تۆ نووسیوتە غەڵەت ئەوە غەڵەت بوو وتم یعنی چۆن تێناگەم چۆن غەڵەت هەبێت ئەگەر لەو یاریە غەڵەت کرێ وتم برای بەڕێزم تۆپی پێ یاری غەڵەتە یاری غەڵەتەکانە یعنی یاری ڕاستەکان نییە یانەی بەرامبەرە هەڵاکە تۆ گۆڵەکەی بۆفۆن بەرامبەر بەو مەزنێتی خۆیەوە تۆپەکەی بۆ نەگیرایەوە بەرامبەر بە لۆکاکۆ لۆکاکۆ کردی بە گۆڵا لە کاتێکا گۆڵچیەکی گەنجی وەکو تێرشتیگن ئەو تۆپەی بە دوو بۆکس دوورە خستەوە ئۆلیڤەر کانم بیرکەوتەوە ئۆلیڤەر کان بە دوو بۆکس دووری خستەوە تەواو لە کاتێکا لە 2002 تۆپەکەی لێکەو بۆی نەگیرایەوە ڕۆناڵدۆ دیاردە گۆڵی کرد تۆپی پێ یاری هەڵەکانە یاری ڕاستیەکان نییە. چکا گەر یاری ڕاستیەکان بێ ئەو ئەوروپیانە ئەمەنە مێشکیان پێشکەوتووە لە تۆپی پێ. ئێستا یەکێتی تۆپی ئەوروپا زۆر پێش یەکێتی تۆپی ئەمریکای لاتین و ئەمریکای باکوور و ئۆقیانوسیا و ئاسیا و هەمووی کەوتووە. ئەو ڕاهێنەرانەش لە لوتکەی ڕاهێنەران یان لەگەڵ ڕێزما کە ڕاهێنەرەکانی لای خۆمانە بینی بازە یاری گریانیەت مەگری گریانیەت بۆ؟ لەبەرئەوەی شتێک نابین لە ناو یاریگا ناوی تەکنیک و تەکتیکی ڕاهێنەر بێ. بۆیە کاتێ هاوتایەکەی بۆ ئەوروپیان هۆوان لە شوێن ئێمە لە کوێین. نەگەر ئێمەش عەرەبەکانیش وڵاتەکەشمان عێراقیش ینی هەموو ئەم شتانە کاتێ تەماشاکەی ئەی ئەی ئەم ئەم تۆخێڵە چۆن دۆڕا بە سۆشار بێگومان بە هەڵە بێگومان بە هەڵە بۆیە کاک محەممەد ئەم جۆرە یاریانە ئاوا خوێندنەوەی بۆ کرێ یاریەکەم ئەلێگری هەڵە بوو بەڵێ سیمیۆنی ئەڵێ تا خولێکی هەفتا چاوەڕێم کرد گۆڵمان لەسەر تۆمار بکە سێکم تیمەکەی گەڕانەوە دوا و کریستیانۆ بە تەنیا مایەوە لە ناو یاریزانەکانمە ئەجا ئەمە دوو گۆڵمان لەسەر ئایا ئەمە فێڵ بوو ئەلێگری لە سیمیۆنی کرد کە کریستیانۆی بۆ بە تەنیا کرد لەوێ ها بۆی لە یاری گەڕانەوەیان لە ناو یاریگای خۆیان شتێکی بکە بکا کە سیمیۆنی حسابی بۆ نەکردووە؟ بێگومان بەڵێ ئەشێ. چۆن ئێمە دانیشی سەی فلیمێکی سکۆرسێزە، تارانتینۆ، ستیڤن سپیلبێرگ یاخود هەچ دەرهێنەرێکی تری گەورەی دنیا ئەکەین هەتا ئاخری فلیمەکە هەر هەموو شتێکی هەموو سیناریۆیەک لە لای خۆمان ئەڵێین هەموو شتێک ئەڵێین ئەگاتە کۆتایی فلیمەکە سەیەکەین شتێکە پێشکەشەکات کەس چاوەڕێی نەکردووە. کەس چاوەڕێی نەکردو یانی لە یەکێ لە فلیمە مەزنەکانی مارتین سکۆرسیز مارتین سکۆرسیزە فلیمی شەتەر ئایسلەند لیۆناردۆ دیکاپریۆ ڕۆڵەگێڕێ لە ئاخر چرکەی فلیمەکە شتێکی پێڵێ مێشکێتەکە ئەم ڕاهێنەرانەش بیرکردنەوەیان وایە ئەنشلۆتی لە ڕووبەڕووبوونەوەی بایرنی 2014 وتی فلیمی سێسەم بۆ یاریزانەکانم لیا یاریزانەکانی ڕیال لیاوە لیۆناردیسی سپارتیان کە جیرار باتلەر دەوری ئەبینێ بۆ بۆی هێزێ با بە یاریزانەکانی کە تۆ ڕووبەڕووی دێوەزمەی بایرن نەبیتەوە سەرکەوتوش بوو هەندێک جارم شتانە ڕۆڵە گێڕە ئەلیگری هاو چی کرد یاری یەکەم ئەگەر ئەمە شتێ بێ من لە زیادەڕۆیی ڕێم لەوانەیە ئەو شتە لە خیاڵی ئەلیگریشانەوە بێ کریستیانۆی خستە ناو یاریزانانی ئەتلەتیکۆ بۆ خۆی بە هەوەسی خۆیان یاریزانەکان یاریان پێکرد کریستیانۆ لە ژووری خۆگۆڕین لۆکەرێکی شکانە بوو تووڕە بوو بوو تو ئەمە کەی یاریکردنە. چۆن یاریاوە کرێ دە هەرەوە لێگریە بوو لە یاری دووەمە یاری بە دیبالا نەکرد هەموو دنیا قسەی لەسەر کرد چۆن یاری بە بەرناردسکیە کاخر کاکە تۆ نازانین بەرناردسکی کیە لەگەڵ ڕێزمە من خۆم لە کەناڵێ بووم تی کاک دانەر بەرناردسکی بابە بەرناردسکی ئەلێگری بۆ ئەمە بەکارێنێ بەرناردسکی یاری ئەکا مانزۆکی جیاریەکە کریسیانۆش لەم لاو بۆ خۆی ئازاد بوو وهات کریسیانۆش بوو بەو پلانەی کە گۆڵ ناکرێت لە ئەتلەتیکۆ دوو گۆڵی تۆمار کرد. بەڵێ کریستیانۆ رۆناڵدۆ من سێ ساڵ چوار ساڵ لەمەو سێ ساڵ لەمەو پێش وتم زێدان مەزنترین شتی لە کریستیانۆیا دۆزیەوە نەیەش کریستیانۆ بمرێ ئەویش ئەوەی ئەم یاریزانەی هێنا لە ناوچەی سزایە ئەرکێکی نوێی پێیە کە لەو کاتەیە لەو کاتە ئەڵێم نەک ئێستا لەو کاتەیە لیڤاندۆڤسکی مەزنترین یاریزان بوو لەو ناوچەیە. باشە کریستیانۆ هاو لیڤاندۆفسکیشی سڕیەوە بیرمە لەو کاتەیا پەیجێکی ڕیال مەدرید کۆمەڵێ شتیان وت لەسەر من دوایی خۆیان هاتن داوای لێبوردنیان کرد وتیان بالفعل قسەکەی تۆ تەواو بوو ڕۆناڵدۆ هەچ کاتێ بەو شێوە یاری بکات لە ناوچەی سزایە یاریزانێکە مەزنترین ئاست پێشکەشەکە و من هەمیشەش وتومە بێبەختی ڕۆناڵدۆ لەوەیا بوو ساڵی 2003 سپۆرتینگ لیشبۆنا ڕۆناڵدۆ پێشکەشی بەرشلۆنە ئەکەن لە بەرامبەر کواریشما ئەڵێن کواریشمامان بەنێ ڕۆناڵدۆتان نەینێ ئەم گەنجە تازەیە ئەگەر بەرشلۆنە ئەو کاتە ڕۆناڵدۆی وەرگرتایە 2005 میسیش بهاتایە ئا ئێستا هەموو ساڵێ ڕۆناڵدۆ 200 گۆڵی ئەکرد بۆ لەبەرئەوەی ئەو تۆپانەی میسیە یا بە مامە سوارێز ڕۆناڵدۆ بە پاقلای خاتە گۆڵەوە. ڕێک. بالفعل. بۆیە شێوازی یاری کردنی یوڤە لە یاری گەڕانەوە بەرامبەر ئەتڵەتیکۆ ئایا بڕیاردانێکی پێشوەختی ئەلێگری بووە کە یاری یەکەم بکاتە قوربانی چونکە بیرتان بێت لە نێوان ماوەی یەکەمی یاری چوونە بۆ یاری گەڕانەوە چی لە بەرامبەر ئەلێگری نەوترا چ شتی خراپ بەرامبەر ئەلێگری نەوترا بەڵام لە یاری گەڕانەوەیا ئەفراندن کرا هەموومان باسی کریستیانۆ کەین باسی میسیەکەین بەڵام کاتێک یانەکە تووشی نشوستیە بە یەکەم کەس کە بەلەقە دابەزێنرێ لە پاسەکە کێیە ڕاهێنەرە ئایا ئەلێگری ئاقل بوو مامەڵی کرد ئایا ئەلێگریش وەکو ڤاڵڤێردی ئەو ڕایەنەرەکە پێڵین ڕایەنەرێکی ترسنۆک ئەلێگریش ئایا ئەویش هەمان خەونی ڤاڵڤێردییە کە ئەیەوێت یانەکەی بگاتە یاری کۆتایی چامپیۆنزلیگ، بۆ ئەمەش ئەبێ هەموو بەیدەقەکانی بەدەستەوە بێ، چونکە بیرمان نەچێ یوڤە قوربانی بە چییە؟ بە تیرکاڤە، بە جامی ئیتاڵیایە، بۆ؟ بۆ ئەوەی لە چامپیۆنزدا بڕوا، لەبەرئەوەی سێریا ئا یەکلا بۆتەوە کاک محەممەد. بۆیە بۆیە کاتێک کە یوڤە ئەفراندنی کرد ئەشێت فێڵی ئەلێگری تیابێ و هەمووشمان ئەزانین کریستیان ڕۆناڵدۆ یاریزانێکی هێرشبەرێکی گۆڵکەری ئەفرێنەرە. لەوانەیە گەر باس لە هاوتایی بکەی لەگەڵ میسیا بێگومان من ئەو شتە شانازیشی پێواکەم کەوتومە خۆشحاڵم لە زەمەنی مارادۆنا ژیام خۆشحاڵم لە زەمەنی میسی شاژیم و ئەو ڕۆژەش کە وازێنێ لە تۆپی پێ و زەلامە هەموو دنیای تۆپی پێ بێ بۆی بگرین من ئەم قسەیە دوو ساڵ پێش مۆرینۆ قسەیەشم کردووە بەڵام کەس ناتوانێت نکوڵی لە کریستیانۆ بکات من هەر ئەوە ناڵێم چانسی ئەو کوڕە چانسی نەبوو ئەگینا لەگەڵ میسیا لە یەک یانە یاریە کرد ئەو کاتە تۆپی پێ کۆتایی پێ. زۆر باش لەسەر یوڤینەوە گیان. من چانس من پێم وایە بە عەکسەوە چانسیە لە دژی یاری کردەوە بەڕاستی خۆ بێگومان ئەگەر ئەگەر بێ با بیکەین با خۆشترە با بوو. بیکەین بە منافەسەی کریستیانۆ مێسیەکە ها جاری جاری نا. نا بەس ئەگەر ئەگەر وەکو من ڕای ئەو شخصی تۆپانەی خۆم بیم میسی ئەیا بە سوارێز نا. ئەیفەوتێنێ بیایە بە ڕاست. کریستیانۆ چی آه، ئەکرد؟ بەڵام کریستیانۆ خۆی لە ئەسڵا تاریخەکەی وایە مانچستەر یونایتد کە ئەزانێ مانچستەر یونایتد بەتەمایەت یەکسەر چای سوورە بێ هەمووی بیرەچێتەوە تەبعەن مانچستەر یونایتد ئەو سەردەمە زۆر لە بارسا هینتر بوو، ڕاست. یانی گەورەتر بوو بەڵێ وەکو سێری وەکو سەردەم سێری آه، آه، مەسەلەی ئەم یاری یوڤی و ئایاکس ئالێگری ئەویش عینەن ڤالڤێردیە ینی خۆی کە ئەڵێن ترس ترس مە معنای وە نییە کە هەموو گیانە لەرزێ ڕووبەڕوویەوە بێتەوە حەزەر. ئەپێ قسەکان کورت کەی تاوانە لە بەرەڵە چوار خولەک چەندمان هەیە؟ چوار خولەکم ماوە. ئایاکس گوناحە ئەو قوتابخانە تازەیە ئەو یاریزانە گەنجە. دەرفەتمان هەبێ ئیشەڵا کاتی بەرنامەیەکی تر یا لە هەواڵ وەرزشیەکە لە هەواڵی وەرزشی. ئالێگری لە لە حەزەر حەزەر زۆر ئەکا بۆیە پێی ئەڵێن ترسنۆک یانی ئێستا بەس ملی بە پەتەکەوەیە بە کورتیەکەی پێت ئەڵێم ئێستا ملی بە پەتەکەوەیە ئەبێ ئەبێ لەم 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 بتولەیە هەر بۆ زانیاری و بارسا و یوڤی ئەو دوو یانەیەن کە پلانەکانیان ئاوایە بگەنە final ئەو دوو یانەیەن کە چانسیشان لە فرقەکان یانی ئەگەر پۆلبندی ینی پلەبندی یانەکان بکەین یوڤی و. بڵین بارسا ئەو دوو یاریان ئەمە ئەو لە غێری ئەوە ئەم یاریە یاری یاری تاریخیانی بۆ منە لە 75 ئایاکس لە final ا لە لە یوڤە باتەوە دوای ئەوە یوڤی لە 96 لە 97 لە هەردووکی ئایاکسەکە تا ئیسا دوانزە جار ڕوبەڕووی وابزانم دوانزە جارە شتێکی وایە ڕوبەڕوویەک بوون و شەش جار یوڤی براوە بوو ینی بەپێی تاریخ دوو جار ئایاکس براوە بۆ بەرامبەر بە چوار یەکسان بوون ئەگەر باسی تاریخ کەین پێم وایە تاریخی یوڤی باشترە بە تایبەت لە یاریە یەکلاکەرەوەکانە و یاریانەی کە بە زەهاب و ئیابە لەوە نەتیجەی باشترە. ئایاکس پێگاتەیەکی هەیە پێگاتەیەکی لاو پێگاتەیەک حەیوی تیایە پێگاتەیەکە کە بە بەم ئەساسە کاتێک کە تۆ لە ڕیاڵە باتەوە مەبەست ئەوە نییە کە ڕیاڵە ڕیاڵ ینی ئەڵێ زۆر کەس ئەڵێ لە لە پاڵەوانی چامپیۆنزلیگ نەخێر لە پاڵەوانی چامپیۆنزلیگی نەبردەوە پاڵەوانی چامپیۆنزلیگ بە زێدان و کریستیانۆ پاڵەوانی چامپیۆنزلیگ بوو کە دوو ڕەکیزەی ئەساسین حتا مارسێلۆ یەکێک بوو لەو یاریزانانەی کە ڕەکیزەی ئەساسی پاڵەوان بوونی ڕیاڵ مەدرید بوو ئەوی ئەو لەناو یاریانە بووە یعنی ئەبێ حسابی بکەین کە لە ڕیاڵ مەدریدی بردوێتەوە ڕیاڵ مەدرید فرقێکی نەخۆش عاجلا ام ئاجلا نەبوایە هەر بکەوتایە بەڵام ئیستغلالی فرسەکەیان کردووە توانیویانە لە ڕیاڵێک بنەوە لە کاتێکە کە بریندارەوە بە ئاسانی چوونەتە سەر لاشەی ڕیال مەدرید ئەوەندەی کە ینی سەریان پان کردێتەوە نەک لەسەر لاشە زیندوەکە فرقێکی بەتوانایە لە ڕووی لە ڕووی فەردیاتەوە لە ڕووی تینهاگ ڕایەنەرێکی زیرەکە ئەزانێت چیەکە و چی ناکە بەڵێ لەبەر ئەوە ینی ئەزان بڵێ ئەخر من لەسەر ئەساسەڵم ینی فەلسەفەی یاریکردنی ئەزانێت چیەکە و یاریکەرەکانیشی لاون حەیویان تێ ئەتوانن ڕوبەڕووی هەموو نادیە ببنەوە بەنی بەم جم و جۆڵ و حرەکە و وزوم و بەرگریکردنە لە یەک ئان و ساتا سویسکردنی خێرا و لە یاریەکە گۆڕینی بەڵێ ئایاکس عەینەن عەقڵیەتی بارسایان هەیە شێوازیان هجومیە بە مرتەدا دیاریەکان بە کۆنترۆڵی وەسەت ئەکەن ئەتوانن بە position یاری بکەن ینی ئەمە ئەم شێوازی یاریکردن ئاڵ و گۆڕی کە پێکەن تۆزێ خەتەرە بەڵام لە عەینەن کاتە ڕووبەڕووبوونەوەی یوڤی و لەم کاتەیە یوڤی کە هاتووە بۆ بۆ چامپیۆنز بەرێ چیتر وام پێم وابێ ئەویش وەکو وەکو مەسلەی پۆرتۆی لێ هاتووە یعنی ئەم حاڵێک ئیسا ئایاکس پێی گەیشتەوە پێم وابێ بۆ خۆشیان نەزان کە ئینجازێکیان کردووە ڕیاڵیان تێپەڕانەوە گەیشتونەتە قۆناغی هەشتی بەڵام چیتر لێرە کاتی ئەوە هاتووە ڕووبەڕووی هەڵبژاردە پێکهاتەیەکە بێتەوە پێکهاتەیەکی بەتواناتر تۆکمەتر گەورەتر یاریزانی سوپەری هەیە کە یاریزانێکی کریستیانۆیە کە من لە یاریەکەمە بۆ خۆ بۆ نەگومانێکم بۆ دروستە بوو هەموو جارێک بیر لەوەکەین تاو کۆتایی هاو پیر بوو پێی نەما بەڵام لە دوایەوە گەڕێتەوە کارێکە بۆکە لە تەسەور و لە عەقڵی تویانە لە کۆی حەوت یاریش ینی بەس ئەم یاریە ئەم نا بەڵام دڵنیا بە کریستیانۆ لە قۆناغە پاکتاوەکانە زیاتر نا هەر لە مەجموعەکانیشا دەرکەوتووە لە پێشەوە بەڵام لەگەڵ ریال مەدریدا کە 9 ساڵ یاری لەگەڵا کردووە بەڵام ئێستا تۆ هاتووی لەگەڵ باسی بێرناردێسکیوانمان کە تا ئێستا تازە کریستیانۆ ئەو ئینسیجامە دروست ئەکا ئەو ئەو هارمۆنیە دروست ئەکا کە کە لەگەڵ یاریکەرەکانی ڕیاڵا هەبوو ئێستا لەگەڵ یاریکەرەکانی یوڤیە ئەو هارمۆنیە دروست ئەکا لە ناو یاریگای بۆ نمونە بەرامبەر بە بە ئاتلاتی بینیمان ئەم یاریزانانە چیان بۆ کریستیان چۆن دەرفەتیان بۆ ڕەخسان کەی لە لە سەرەتای وەرزا ئەم شتانە هەبوو تا لە قۆناغی مەجموعەکان بتوانێت دەرزەنێ گۆڵ بکە نەخێر ئێستا پێم وابێ گونجاندنێکی زیاتر هەیە لەو لە ڕووی تاریخیەوە و لە ڕووی فەنیەوە و لە ڕووی quality یەوە یوڤی بەهێزترە پێم وابێ کاتی ئەو ئەو خاڵە هاتووە کە چیتر ئەیاکس ڕاستە کە ئیسا خەونە بینێ مفاجئەی گەورە بکە بەڵام ئەمە مەسەلەکەی لیستەر نییە پێم وابێ ئەو مفاجئەیە بەرامبەر بی بە یوڤی زۆر زۆر قورسە ناکرێت. نەورۆز شێخ عوسمان ڕۆژنامەنووسی وەرزشی سوپاستایم کە لەم دوو بەرنامەیە لەگەڵمان ئامادە بووی هەروە دانا ئەسلان سوپاستایم کە لەم بەرنامە ئامادە بووی هەمیشە گەورەم بە ئامادەبوونی ئێوە جوانی بەرنامەکەم لە بوونی ئێوەیە شانازیتان پێواکەم بینەرانی خۆشەویست هیوادارم بە پێی پێویست چێژتان وەرگرتبێت لەو دوو بەرنامەی ڕابردوو کە لەگەڵ ئەم دوو هاوڕێ ئەزیزەم ئەنجامما تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم هەر شاد بن.